هۆشمان ئەم کاتت باش پێمان بڵێ پەرلەمانی کوردستان بڕیاری داوەکەی کۆ ببێتەوە و ئایا هیچ ڕێکەوتنێک لە نێوان لایەنە سیاسیەکان هەیە لەسەر ئەو بابەتە؟ بەڵێ سارام کاتت باش بڕیارە سەعات 11 دانیشتنی پەرلەمانی کوردستان ئەنجام بدرێت. دانیشتنی ئەمجارەی پەرلەمانی کوردستان چەند تەوەرەیەکە کە گرنگترییان ئەو تەورانەی کە لەم دانیشتنە باز گفتوگۆی لەسەر دەکرێت خۆی درێژکردنەوەی یاسای بەرەنگاربوونەوەی تیرۆرە کە هیچ پرۆژە یاسایەک نییە بۆ ئەوەی کەوا هەموار بکرێتەوە. ئەمە شوای کردەوەکەوە ئەو یاسای بەرەنگاربوونەوەی تیرۆر درێژ بکرێتەوە تاوەکو ئەو کاتێکەوە پرۆژە یاسایەک دێتە نێو پەرلەمانی کوردستان و پەسەند دەکرێت بۆی کەوا پرۆژە یاسای بەرەنگاربوونەوەی تیرۆر کە هاتەوێت هەموار کرایەوە ئەمە شوێن نیو پرۆژە یاسایە بگرێتەوە کە پێشتر هەبووە کە لە ساڵی 2006ەوە کاری پێدەکرێت. تەوەی دومیش لەسەر درێژە هەمووارکردنی یاسای خانشینی پارێزەرایەتیە کە ئەمەش گفتوگۆی لەسەر دەکرێت کە دەیانەوێت هەمواری بکەنەوە. ئەمە تەوەرێکی دیگەی دانیشتنەکەت دانیشتنەکە چەند دو تەوەری دیکەش ماوە کە باس لە تەوەرەکانی دیکەش یەکسەر گفتوگۆی لەسەر دەکەن هەمواری پاراستنی تۆڕەکانی ئاو ئاوەڕۆیە کە ئەمەش دایانەوێت بە شێوازی بێتکەوە لە بەرژەوری ئێستای خەڵکی کوردستان بگونجێت ئەویش هەموار دەکەنەوە. پاشان کە گفتوگۆی ئەوەی زۆر لەسەر دەکرێت پایڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستانە کاک خەڵەف گەر بیت ئێرەوە ئەمە گفتوگۆی لەسەرەوە بکەین کە بۆچی یاسای خانشینە هاتە کوردستان هەموار بکرێتەوە ئەمە ڕێک نەکەوتبوون لەسەری چی بوو؟ یاسای خانشین ئێمە مەبەستمان بوو کە لە 6/5 پەرلەمانی کوردستان دەستی بە دانیشتنەکانی کردەوە یەکەم دانیشتن پرۆژە یاسای خانشینی گفتوگۆی لەسەر بکەین. چکە خۆتان زان لە ڕابردوو دەنگی لەسەر درا بوو بەڵام ڕاگیرا بەهۆی ئەو وەزعی کە دروست بوو. سێ دانیشتنی پەرلەمان لەسەر مەسلەی یاسای چاکسازیەکە ڕاگیرا بەڵام ناکرێ مە هەر ئەم دانیشتانە هەردواخێن بۆ حکومیەوەی کە ئەم یاسای چاکسازیە حکوومەت ئیشکالێکی هەبێجاری حکوومەت ئامادە نەبێت یا لەسەرێکێک لە بڕگەکانی ئیشکال دروست بێت و ئێمە کۆی دانیشتنەکان ڕابگرین. بۆی بە باشمان زانی ئەو پرۆژە یاسایەتی کە لە ڕابردوو خوێندنەوە یەکەین بۆ کراوە بخرێتە بەرنامەی کا وردە وردە پرۆژە یاساکان چکە کاتمان کەمماوە پرۆژە یاساکان بکەین بە یاسا هەر کات یاسای خانشینەکەیش حکوومەت ئامادە بوو ئیشکالەکان لەسەر کۆتایی پێهات لە فراکسیۆنەکان ڕێکەوتن لە پەرلەمانی کوردستان ئێمە ئامادەین بۆ ئەوەی گفتوگۆی لەسەر بکەین. کۆتا پرسیار باس لە هەمواری کە پەڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستانە ئەمە زیاتر گرنگی ئەو هەموارە لە چیایەوە کام خاڵە زیاتر هەموار دەکرێت؟ ناو بەناو ئەم هەم یاسا هەم پەیڕە و تەنانە دەستوریش ئەگەر دەستورێکی جابت نەبێ بە وڵات تعدیلکردنی پێویستە چکە 4 ساڵ بۆ 6 ساڵ بۆ 8 ساڵ جارێ ژیانی کۆمەڵایەتی خەڵک ئاڵوگۆڕی بەسرایە ژیانی ئابووری گۆڕانکاری بەسرایە کۆی لایەنەکانی ژیان گۆڕانی بەسرایە پێویستە تعدیل بکرێت. پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستانیش بۆ ڕێخستنەوەی ئیشوکارەکانی ناو پەرلەمان پێویستی بەوە بوو تعدیل بکرێت. زۆر بڕگە و مادەی تایە کە دەستکاری کراوە ڕێکەخرێتەوە لە ئێمە لە هەموو مەجالەکان ئەوەی کە پەیوەندی بە چاودێریکردنەوە هەیە پەیوەندی بە سەلاحیەتەکانی پەرلەمانەوە هەیە پەیوەندی بە مەسلەی کۆتاکان و کورسی کۆتاکانەوەی هەموو ئەمانە خاڵی گرنگن لە پێڕۆک لە کورسی کۆتاکان باس ئێزیدیەکان داوا دەکەن کورسێکیان بۆ زیاد بکرێت. مە قسەی لەسەکراوە چەند دیاریکراوە ئێمە مافی هەموو پێکاتیەکان نزانی پشتیوانیان بین بۆی حەقی خۆیان وەرگن بە کاکەیەکانەوە بە ئێزیدیەکان و بەلایەنەکانی ترەوە و ئێستش ئەمەی کۆتاکانی تریکە لە پەرلەمانی کوردستانێ بۆ خۆیان ئەو پێکاتانە داواکەن کە تعدیل بکرێ بە شێوازێک کە لەگەڵ بەرژەوەندیەکانی ئێستای ئەوان بگونجێ. زۆر سوپاس. بەڵێ سارا من ئەگەڕێم وڵایتەوە ئەوی ئاماژەی پێدا ئەوە لەبارەی پرۆژە یاسای خانشینی بوو کە ئەوان دەیانەوێت هەمواری بکەنەوە تاوەکو ئێستا لە نێو فراکسیۆنەکان و هەم لەگەڵ حکومەتیش دەیانەوێت بگەنە ڕێکەوتن بزانن بە چە شێوازێک هەموار بکرێتەوە هەم بۆ بەرژەوەندی خانشینیان بێت هەم بۆ بەرژەوەندی حکومەتیش بێت کە بتوانێت ئەو بڕەپارەی کە زیاد دەکرێت یان کەم دەکرێتەوە بە یەکسانی بێت. هاوکات ئەوەی کە زۆر گەنگە لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان کۆتاکان داوایان کردووە بە تایبەت ئێزیدیەکان کەوا کورسی یا دوو کورسیان بۆ زیاد بکرێ ئەمەش تا ئێستا داواکاریە و لەلایەن دەستەی مافی مرۆڤیش داوایان لێکراوەکەوە کورسی بۆ کۆتاکان ئێزیدیەکان زیاد بکرێ ئەمەش تاوەکو ئێستا و پەرلەمانی کوردستان و لیژنە یاسای پەرلەمانی کوردستان وەڵامی نەداونەتەوە کە بەڵێ هۆشمەند پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان هەموار کراوە ئەو کاتە
کاته د توانی بلین رشی کرسی کو تکان زیات بکې خو یستا 11 کرسی او کاته د بیت بکې د پی او داواکری او پی او ریکوتنی ک دکری لسری او کرسی کو تکان وته بوې کرسی کو تکان زیات کړه کرسی پرلمان کورسانیش زیات دکړه کله 100 ک 11 کوته 111 زیات بکې بو رژی ک هوشمن صادق پیامنری کوردستان بیسچوال لنیو پرلمان کوردستان لګل مان بس